بالخميس هلا بالخميس. يلا عزيز لحني نوێ بڕۆ پێداکە. تا باشە لێرە ژواز نایەن یاسا خەڕیەکەم دەستژیۆ ڕەجەب مەکە خراپە ئازجیان دڵی پاکە مختار فاتەمان بەڕێ گەڕنا سەلەنگ و ئەمرێ ئادەن مەکە جاسووسی یاسە قورس و عەبووسی عەروفی مەکە لە خۆت شابتڕێنی دۆستی خۆت سەڵاو هەلا بالخەمیس تۆ لە ئێمە مەباسیس وا هەتیاح و مەلالی نەڕوا بەدەست بەتاڵی وا هەتیاح و مەلالی نەڕوا بەدەست بەتاڵی. ياهو ملالي ياهو ملالي لا والله من نار ومدى غطالي بقرعان تجمعين او شي نادر عروفي همويان بين الشاطرين كل اخويا ويجان ياهو ملالي سباتك يا اخوتي وانت شاطرين اخوان. شجریانی بابڕۆ کۆکی شەجاریان هەر لە خۆ جوانە برادڕی. منم ڕەجەب بادرێژ دژیتم ئازیزە جێش منم ڕەجەب بادرێژ دژیتم ئازیزە جێش هاوڕێجانی بەجانی لەبەر مریشکەکانی کاچی دکتۆر کەلاری تۆ بۆ ئەوە نانەحاڵی منم ڕەجەب دوومەتری ئەیکەم مەرجی خڕە پێنجی بێجارم لە دیبەی خۆم وەختە خوێنی خۆم بخۆم بێجارم لە دیبەی خۆم وەختە خوێنی خۆم بخۆم. ئەوە یەژی چی درێژ با دەرجێک و پیانەکەم ئەو زەدومە لێ بێنە درێژە وڵی چم نەکردی ئەزانی لە پژە دەریاشینەوە چی هەیە خۆبرۆست عروفی ئەوە یاهو مەلالی میوانمانە دوو هێرکەی کوردی دەڕوونی بکە ئەمە لەوەدان یاهو مەلالی هەرکە ڕوو کردم لە خۆم دوات و نەخۆی نەخوات ئێوەدان پۆلیسی گوندیون بۆم لە دەست جێلان لە ناوچەم منم عروفی لە خۆم بۆ شەبترێن دژی تۆم پەستم لە بابی نادێت زۆر دەکا لە من غەدەر منم عروفی لە خۆم هێلکەورونی زۆر دەخۆم لە خۆم لە خۆ لە خۆیان شابترێنە تاپۆیان لە خۆم لە خۆ لە خۆیان شابترێنە تاپۆیان. مەخدۆڕەکە جوانە دایم بەزیری تێدانە نانا باشی بانبێژێ باشیشی لە خۆت وەم زانیاری ئەلکەوڕۆ نەزانی لە خۆت. هلا بالخميس والله بس بخومان خەش خەش خەشخەشە کولەکەی خەشخەشە